لسالی 2011 دمانی ششی 2011 یعنی بلاما ایشکی خوش بو و لبر اوش لمباره افرد نیا حزم کرد من دست پیش خرید کم لمباره اینود ایشکا قرصا با تو نکرید افرد لمباره نیا میکا براسی پیانو تم میکا بس دوهای کتیه گیشتن لیشکا بعکس و زور پشگیری مکنیستا هم هاوسرەکەم و هم ماڵی باوکیشم ئەم گەڕەکانە لە کەوتونەتە سنووری منەوە و ئیشەکانیان لای منە گەڕەکی کورستی کورستی یەک کورستی دوو دیستی لوبناستی سایست کاری ئەنجومەنی گەڕەک مەڕاستی سالانی پێشوەی کە ئێمە بەدیەک هێنی بینیومانە ئەو کارە بە ڕەگەزی نێری نەکراوە بەڵام ئەوە بۆ ماوەی دوو ساڵ تێمایە زیاتریش ئەبێت چنۆرخان ئەو کارەی گرتووە دەبێت هەوادەی من تێبینی یەکەم تا ڕادەیەکی باش چنۆرخان توانیوێتی سەرکەوتن بۆ کارەکەی بەدەست بێنێت ئەویش لەبەرەوەی تموح و حەزی هەیە بۆ کارەکەی و خۆشەویستی بۆ کارەکەیەتی بێگومان وەکو ڕەگەزی نێرینە سەرەتا زۆر قورس بوو چونکە بەڕاستی قورسیشە تۆ هەر مەجموعەیە لانی کەم هەزار ماڵی تیایە هەر مەجموعەی لەوەیە من بچێتە 9500 ماڵ زیاتری شەلامە ئەم هەموو ماڵات و هەموو ماڵەکان فۆرمیان بۆ بگێڕە و لەگەڵ ئەوەیە فۆرمەکانیان پڕ کرد هەم تر چۆلیان وەرگرێرەوە هەنێ قورسە بیدایت بەستر وردە وردە ئەگەر ئیشکەیت و بجووڵێت یەتە سەر سکەی خۆت